باوکە دز باوکە. کورە کوڕی بابم هەتا من لەو مەتخەی بم پیاو هەیە دەست دەست لۆ تو درێژکا کورە باشە تو ڕۆژێ چەند نوکەی لۆ عالەمێ لێ دەی بە تەلەفۆنی کورە بابە دەبڕۆ سێ نوکە چەقوی لێدە لەسەر حیسابی من دەنجی کرد بەس وەرە بەمرێ هەموو قڕ و قەپۆز دەشکێنم تو بەڕاستیتە تو وەڵە بە قورعان دەبڕۆ دەی هاتوو وەچی پێم گۆتی ئەوها بکە حەقت نەبی. کاکە گیان فریامان کەوە ئەو کابرایە جانتاکەمی ڕفانووە. باشە باش جارێ خواحافیز جارێ خواحافیز. کورە وەرە کورە. یاخوا دەستت خۆش بێ بەڕاستی هیلاکمان کردی ئەی ئافەرم بۆچ پیاوێکی بەڕاستی پیاوێکی مەردی. مەمنونم. نەمزانی جەنابت ناوت چی بوو؟ ئەمن عەبۆ. منیش ناوم عەبدولقایەرە. خۆشحاڵم. جا حەزەکەم ئەو پیاوەتیەو بەمەوە لە خزمەتتا بم. سوپاس دەکەم ئەمن چاکەی قەت قەت بەرامبەر پارەی ناکەم. یەخوا هەر تەمەن درێژ بی ئیشەڵا. با ئەو تەلەفونە بکەم بە یارمەتی تۆ. سەرچاوم. من بێریڤان زۆر زۆر سوپاست دەکەم بەڕاستی تۆ لە پیاوە ئازاکانی ناو دراماکانەچی. سوپاس. ئەتوانم پرسیارێ بکەم؟ فەرموو. تۆ هاوسەرگیریو کردووە؟ نەخێر. بۆ؟ وەڵاهی ئەوەی ڕاستی بی ژن بە من بە ڕێوە ناچی بە من بەخێو ناکرێ ئەوجە لۆ کچی عالەمێش بایەمە ناو عەزابی. من بەو جۆرە نایبینم بەڕاستی تۆ پیاوێکی زۆر باشی چۆن ئەبێ کەسێک نەبێ بۆ تۆ؟ ناوێرم خۆشەویستی بکەم دەترسێم ڕۆژێک لە ڕۆژان خیانەتم لەگە بکا ڕاست دەمرم من. بۆ ئەترسی؟ خۆ مەرج نیە هەموو ئافرەتێک خراپ بێ. وایە. باوکم زۆر دەوڵەمەنە ئاواتەخوازە کە زاوایەکی وەکو تۆ مەرد و باشی هەبێت. ببورە بەو خودایە ئەمن لە پێناو پارە هاوسەرگیری ناکەم. ناوەڵا. باشە کاک ئەحمەد گیان خوا حافیزێ بێ جارێ. کاکە گیان ببورە بەجێشم هێشتی داوای لێبوردن ئەکەم ئەوە تۆزێ تەلەفون مەشغەڵەتم هەبوو ئەڵێم تۆ سەڵتی ژن و شتی واو نییە؟ بەڵێ ژنم ناینایە. ئەی بۆ نای بی بە کوڕی من ها عینوانێک تێمێ وەرە لە لای منیش ئیش کە و ئیشەڵا بە بە کوڕی من باشە بە قوربان دە ئیشەڵا یەکە بینینەوە باشە هەچ کاتێ بیری لێ کردەوە تەلەفونێکم بۆ بکە باشە دەی خوا حافیزی بێ سەر چاو بابا. باوەڕم وانەبوو عاشق بم دوای 40 ساڵ عاشق بووم پیس عاشقی ئەو کچەی بووم زۆر بیرم کردەوە ئەوجە بڕیاری هاوسەرگیریم دا. لۆیە تەلەفۆنم لۆ بابی کرد. نایناسم. ئەلۆ. ئەلۆ خاڵۆ گیان باشی؟ باشی کاکە جەنابت؟ پیاوە مەردەکەمە. ئەها پیاوە مەردەکە باشی کاکە لە چیای؟ زۆر سوپاست دەکەم خاڵۆ گیان. ئەمرکە گیان. وەڵاهی خاڵۆ گیان ئەوەی ڕاستی بێ داواکاریەکەی جەنابتم قەبوڵ کرد زۆریش پێم خۆشە بمکەیە کوڕی خۆت. من هەر زوو پێم وتی ئەو کەم بە کوڕی خۆم تۆ خۆ قبوڵێ نەکرد ئەزانی چۆنە عینوانێکێ بۆ ئەنێرم بەو عینوانەیا دایکت و باوک و خوشک و براکانێ بێنە وەرە بۆ ماڵی ئێمە. وەڵاهی داک و بابم نەمایە. ئێ قەیچێکە خوا عەفویان کا خوشک و براکەو بێنە. وەڵاهی قوربان دەزانی چیە. خوشک و برایەکانم کەس قسە لەگەڵ کەس ناکا هەموو خینی یەکدری فڕ دەکەن بە قورعان. نابێ کاکە گیان ئەزانی بۆ؟ من خانەوادەیەکی مەعروفم خەڵک ئەمناسێ ئەمەوێ کچەکەم بەم بە خانەوادەیەک کە بیان ناسم و خەڵک بیان ناسێ. وەڵاهی دەزانی چیە قوربان ئەوەی ڕاستی بێ ئەو مەوزوعەم پێ عیلاج ناکرێ بە قورعان نازانم چ بکەم. زانی چی بکەم نەچی دەرو دراوسێ بێنی بۆ لای من ئەبێ یا خوشک یا براو لەگەڵ خۆ بێنی. باشە باش خوا گەورەیە. یاڵا هەیدۆ. خواحافیز. عەبۆ لە پێناو بەدەست هینانی ئەو عایلەی دەبی هەموو شتەکی بکەی دەبی حەولی خۆت بدەی دەبی گۆڕانکاریەکی بکەی دەبی هەر هەمویان ئاش بکەی دەبی هەمووشمان بگۆڕێ. ئەو کاتەت باش. نەیتە ژوورێ. هیلۆ خۆ قابیلە کڕۆ نەما؟ بە شەرەفم لە ڤایرۆسی ئۆمیکرۆن چی نەیتە ژوورێ ناڕەسەن. کورە کاکی خۆم برای خۆم دە واز لە ڕابردوو بینە لە بیر کە. واز لە ڕابردوو بێنم کوڕەکەی خدرە بیر چۆ چی لێکرد ها بۆ ئەوەنە لێیە سەبەب. با تێت بگەین. نەیتە پێشۆ زیاتر نەیت. دەی فەرموو. دەزانی لۆ لە کوڕی خدرم دا؟ لەبەرئەوەی کوڕەکی بێ شەخسیەت تێدەگەی دەیویست لەگە چیژی عالەمێ بە زۆری عیلاقەی ببەستی بە زۆری لە پێش چاوی منیش یەک شەخسیەتی نەبوو چەقاوە سوو بوو ئەوەی علم و مەعریفەت بی نیە لێی نەبوو حیزی نەدەزانی بەس ئەوەندە بوو چیە پارەی هەبوو دەیویست بە زۆری ئەو چیژە عیلاقەی لەگە ببەستی هەمش لۆی لێم دا. ئەرێ بابە تۆ پۆلیسی تۆ محامی تۆ هەقە چیە بەسەرەوە؟ ئەمن پۆلیس نیمە بەس زەمیرم قەبوڵ ناکا ئامن پیاوەکم غیرەتم هەیە لە پێش چاوی من تەعەدا لە چیژی عالەمێ بکەن ئیلا بە زۆری عیلاقەم لەگە بەسا ئەگە دەنگێ نەکەم لەگە ئەو برادەرەی هیچ هیچ فەرقەکم نیە ئەوێ تو نایناسی بەس برادەری خۆمە. باشە دەی فەرموو بزانم بۆچی هاتووی ئێستا؟ وەڵا نیازم هەیە ژنی بینم. ژن بێنی کورە ڕۆڵە تۆ دینارێکە پێ نیە بی بە شانەیەک قشتی پێ دابینی ژنی چی بێ عەقڵ. وەڵا دەنا للعلم پێش کێشیان کردیمە. ئەوە بەخوا خڵەفاون ئەوە پێو ڕابێ ڕۆڵە. وەڵای دەنا نیە کچی بازرگانەکی گەورەشە. چ بێ عەقڵێکە ئەو کچە یاوە بە تۆ. هەوکە تۆ حەقت لەسە ئەو مەوزوعەی نەبی نا ئێستا من مەوزوعە چتکەیە دەمەوێ قسە لەگە بکەم کاکی خۆم ئەو کابرایە کە چیژی دایتە من ئەوە پێی خۆشە خانەوادەی من ببینی هەموو پێکەوەی لە جێیەکی بین ئێ ماشەڵڵا ئەمەش خانەوادەکمان هەیە کەس حەز لە کەس ناکا کەس حەز لە چارەی یەکدری ناکا ئێستا مەوزوعەکە ئەوەیە ئەتوو دەبی لەگە قادری برام پێک بێیەوە. پیف. لەگەڵ خۆت چاک پێک هاتمە تا لەگەڵ قالەی براما پێک بێمەوە. کورە کاکە دەبی پێک بێینەوە برام دەبی پێک بێینەوە کاکە ئەمن نی ئەمن ئامن نیە بڕیارم دایە ئەو خانەوادەی سەر لە نوڕا دروست کەمەوە کاکە خانەوادەمان تەفلیش بووە خانەوادەکی فاشل تێدەگەی ئەوها بڕوا پەرت و بڵاو دەبین کەس حیسابمان لۆ ناکە کاکە ئامن دەمەوێت لە بیناغەی ڕا ئەو خانەوادەی دروست کەمەوە. کورە بابە بناغەی خۆو ڕزیوە خەریکە هەرەزەیەنێ. کورە ڕجات لێدەکەم ڕابردووی لەبیر کەن تکایە ڕابردووی لەبیر کەن توخوا ڕابردووی لەبیر کەن دە بەسە. چیە و هوتاف کێشان ئەڵێی مزاهەرە ئەکەیت چۆن ڕابردووم بیر چێتەوە ئەی بیرت چووە دایکمان تۆزێ ئاڵتونی هەبوو قایر فرۆشتی دە وەرەقە بەر بنەکە و نەیامێ ئەو دە وەرەقەیەم بەنێ ڕێکەومە لەگەڵ. کورە کاکە تو باش دەزانی قادری برام ڕەزیل و قرچۆکی وەکی خۆی نیە کاکە کورە کاکە و برینی قەلبی خۆی بە قوڕی چا دەکاتەوە لێشی دەپرسم دەلێم کورە بابە میکرۆبەوە قوڕە دەلێ نا بابە نا خوا بەشەری بە قوڕ دروست کردیە قوڕی لە قوڕی دە لەحیم دەبی کاکە ئەتو بەڕاستی دە کو دەتداتەوە برام وا قازیفەی لە فلسی دەدا. ئەی دە منیش نایەم. یەعنی نایەی؟ باش باشە باش. هەڕەشە ئەکەی؟ کورە بابە بە هەڕەشەی چ دەلێم باشە باش خوا کەریمە. دە بڕۆ عەمرن نەمێنێ. وامزانی مشتەری ئەڵێ وەرە دە سەتەلایتم بۆ دانێ بۆ ئوتێلەکەم. بەخوا عایلەکی فاشیلمان هەیە چە کەس ڕێز لە کەس ناگری کەس حیساب لۆ ئەویتکە ناکا لە بۆوەی ئاشتیان بکەمەوە لۆیە چوومە لای قادری برام. سلام علیکم. علیکم السلام بەخێر بێی. ماشاءاللە تۆ چیت. بەس بابە کورە. لۆ بابە لۆ خواردنە نیەوە؟ نەخێر بۆ خواردن نیە من خۆم دڵم نایە دەنکێکی لێ بخۆم. ئەدی لۆ لێ دەکەیەوە؟ ئەیفرۆشم. بۆ خۆت دەفرۆشی؟ نا ئەیدە بە کاروانی کوڕم ئێواران بۆ یەکە بە جێ جێ لەسەر عەرەبانە ئەیفرۆشێ و پارەکەی ئەخەمە تەنکی باخەڵمەوە. ئەوجا توخوا کاروانی کوڕت خەریکی خیندنی خۆی بی باشتر نیە لە توو فرۆشتنێ؟ کورە دەبڕ بابە خوێندن خوێندن هەزار شەهادەدا لەسەر ئەو جادەیە نان نیە بیخوا. خوێندنی چی کاکە گیان کاسپەکە باشترە با فێر کاسپی بێ دوو دیناری دەسەکەوێ بۆ مستەقبەلی باشە. ئەوە دەزانی چیە سێ خەلەل هەیە لەو مەوزوعە. فەرموو. خەلەلی یەکەم ئەو تووە ئی تو نیە ئی مالی جیرانتە شۆڕ بوویتەوە حەوشەی تو ئەتوو لێ دەکەیەوە. خەلەلی دووەم تو لێ کردنەوە لە قیافەت و هەیکەل و سەر و پۆتاک و ئەو وەرگەی تو نایەوە. خەلەلی سێیەم. بس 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 باسی خەلەلی سێیەم نەکەی فەرموو بزانم بۆچی هاتووی چیت دەوێ. عاشق بوویمە. چی؟ عاشق بوویمە. تۆ عاشق بوویتە؟ قسەم لەگە بابی کرد، بابی گۆتی کاکە دەبی خانەوادەت هەموو غڕکەیەوە، هەموو بێن دانیشن بە گران و سەنگینی داخوازی چیژن بکەن. ئەمە کێ ئەوێ ماڵی خۆی بە قوڕ بگیرێ کچە داتە تۆ؟ ئەتوو واز لەوەی بینە کاکە، ئێستا ئەمە دەبی بچینە داخوازی. ئێ باشە هیچ مشکلەمان نیە ئەڕۆین فەرموو با بڕۆین. ئەخر یەک مشکلەی تکە هەیە. چیە؟ ئەتووی لە گەرمی کاکە مەحمەد نایە. کاکە مەحمەد بۆ نایە؟ ئێ خۆت لەو سەری دەینیەوە ئەتوو لە بیرت چوو زێڕی ڕەحمەتی داکەم بۆ میرات فرۆشتت حەقی کەست نەدا ئەویش ئێستا دەلێ دە وەرەقەکەی خۆم دەوێ. ئەها ئیستا تێگەشتم کاکە مەحمەد دەوێ بە بۆنەی ئەو مەوزوعەی تۆوە من پارەکەی بدەمەوە نیە؟ ئێ بەخوا چاوی بە یەک دینارێ ناکەوێ. ئێ کورە کاکە ئەمن دەبمە زەحیە ئەمن زەرەر دەکەم. تۆ بۆ زەرەرەکەی؟ ئێ کورە کاکە ئەمن تەمەنم بوویتە 40 ساڵ تازە بە تازە کونی بەختم کرایتەوە کاکە لۆ کونم لێ قەپات دەکەم برام کورە من پیاوی سەرجادەی بووم کورە من لە زمانی شەڕ و هەڕەشەی زیاتر هیچم نەدەزانی تازە بە تەمایە بڕەک دەبمەوە پیاو بۆنی پیاوەتیم لێ دێ کاکە لێم تێک مەدەن قوربانتان دەبم. ئەگەر کاکە مەحمەد بە تەمایە بە بۆنی ئەو مەوزوعەی تۆ من پارەکەی بەمەوە بەخوا دانێکی لەسەر سەری ئەوەندە دەرچێ پارەی نادەمەوە. ئەگەر تۆش بەتەمای بە بۆنەی کاکە مەحمەدەوە ژن بێنی هەتا ماوی بەتانی دوو نەفەری بەخۆتەوە نابینی دە فەرموو بەڕێی خۆتەوە دەی. یەعنی نابێ؟ نا. ئەوە قسەی دڵیتە؟ دە بڕۆ دەی بڕۆ. باش. بڕۆ دەی بڕۆ بەڕێی خۆتەوە. واڵا. یەعنی بەتەمانی بدەی؟ نا تەواو نایدەما. نایدەی؟ نا. باش. تو دەست تو دەست. کورە بڕۆ هەی. خش پێش. سلام علیکم. سلام رحمة اللە. خزم کوی؟ کوڕی مەرد بەخێر بێی. باشی؟ باشی گیان؟ ئەوە دیار نی. وەڵاهی ئەو ماوە ئیشەکی خێرێم لە بەدەستێ. خێر ڕێت کەوتۆ تا مناوە. وەڵاهی پێویستیم بە دە وەرەقەیە بمدێ ئیشاڵڵە ماوەشکە دەتدەمەوە. بەسەر چاوم بەسەر سەرم. کەم نیە دە وەرەقە؟ نا نا بەسە مەمنون. فەرموو. دەست خۆش مەمنون. ئەو فشەکەرە دەنگی نەکردەوە؟ نا وەڵا قسەی نەکرد. سەعات دێیە دەنگێ دەکا. ئەیەڕۆ بۆ خوشکی شێت بۆ بچم بۆ خوازبێنی ژن بۆ تۆ. ئێ لۆ لۆ خوشکم لۆ ئەخە منیش ئینسانم ئای. پیف لەو ئینسانە حەیای منی لای باجی زارا برد چی لەو کوڕە کردبوو هەموو گیانی شین کردبووانی. ئەی ئاخر کوڕەکەی باج زارای غەڵەتی کردبوو لە ژنی خۆی دابوو ئاخر یەکەک پیاو بی کو لە ژنی خۆی دەدا ئێ منش توام پێ تەحەمول ناکرێ لۆیە لێم دا. ئەتوو زانی چیە ئەتوو بەس ئەو جارە بە گوێم بکە با بچینە داخوازی بابە وەڵاهی درت ناشکێنم لەمە پاش چت دەوێ ئەمن ڕاوەستایمە. باشە کاکە من بە قسە دەکەم بەڵام سێ مەرجم هەیە. ئەمر دەکەی. ئا یەکەم مەرجم ئەبێ ڕوو لە خوا بکەیت. بە چاوان ڕوو لە خوای دەکەم دەست بە نوێژ و تاعەتی خۆم دەکەم. دووەم مەرجیشم ئەبێ بچی داوای لێبوردن لە کوڕەکەی باجی زارا بکەی. بە چاوان. سێهەم مەرجیشم توخوا ئەو پرچە پیسەت لابەرە. بە چاوان شەربی ئەوەی دەرێی ئەتوو بەجێ دەکەم هەر سێ مەرجت ئەمرە بەسەر ئەو چاوانەم بەس بەس ڕازی بە بچینە داخوازیەکی ژەی. باشە دەی. مەمنونم مەمنونم. ئای خوایە گیان ئەو عەشقە چی لێ کردم چی بەسەر هینام پێشان بچوبامە جێیەکی خەرک لێم دەترسا نەک لە خۆم لە سێبەریشم بەس ئێستا وام لێ یاتێ خوا خوامە کەس دەنگم پێ نەکا هەر لە پێناو ئەو عەشقەش هەموو مەرجەکانم جێبەجێ کرد. ئەدی ئەحمەدی برام؟ توڕەیە نایەتە ژوورەوە. کاکە ئەو لۆ نایە ژوورێ؟ ئێ من دە وەرەقەکەم وەرگرتووە تا بێمە ژوورەوە. دە وەرەقەکە کورە باوەڕ دەبی حازریشم کردێ بەس لە بیرم چ بنتەوێ. بەڵێ ئەوەش دە وەرەقە. لە کوێ و ئەمە غەدار ها؟ عەشق هەموو شتێکت پێ دەکا لە پێناوی ئەو عەشقەی هەموو شتێک دەکەم. عەشق ئەزانی زۆر خۆشە ئینسان کە یەتە دەرەوە لە ماڵەوە مێشکی لە ماڵەوە دانێ لەسەر تەپڵێکی ئینجا خۆی بێتە دەرەوە. دە وەرە وەرە ژۆرێ ڕەنگ دانیشێ سرعەتە چونکە ئەم زڕا داخوازی وەرە. وەرە. زۆر خۆشحاڵم کاک ئەحمەد تو سەری من ئەگەر لەو شوتیە نەخۆی. ئەزانی چۆن وەڵایی چونکە شەکرەمە دکتۆری نابێت دەمی بۆ بەری هەندی خۆم بۆ ناگیرێ. بیخۆ شوتی ئێسە وەکو شوتی جاران نەماوە کاک ئەحمە بەڵام من دوو پرسیارم لە جەنابتان هەیە. فەرموو. ئەڵێم ئەم عەینەکەو بۆ لە ژوورەوە دانەناوە؟ ئەزانی چۆن ئەم عەینەکە هەر لە مناڵیەوە ئولفەتم پێوە گرتووە دایگرم ئەترسم خەڵک نەمانناسێتەوە وایە؟ وایە. دووەمینیان. بەڵێ. ئەڵێم بەڕاست عەبۆ برای ئێوەیە؟ ئەیەڕۆ قسەیە چیەی کەی. ئەوە خۆم گەورەم کردووە مناڵی بچوکمانە منە نازدارە دایکم منی خۆشەویست. بەخوا ئەو عەبۆیە ئەمەنە نازدار بوو دایکم بە ڕەحمەت بێ کە شفتەیە کرد ئەو کاتە نەبوو بووین هەرێکی بە نانێکەوە سێ چوار شفتەی ئەینێ تەواو ئەم عەبۆیە عەینەن لوقمە قازی لە دەقەیەکا دە دانەی خستە دەمێ بەبێ نان دڵمان ناهات پێ بڵێین مەکە وایە عەبۆ یان نا؟ وایە. بەڕاستی ئێوە عایلەیەکی تەبان هەر هەمووتان نادرن. نا بابە نادریتی هەریکی ناوێکمان هەیە دوای ئەوە نادر شەربەتە. ئەوە ناڵێم یەعنی ئەڵێم ئێوە عایلەیەکن بەختەوەرن. جا جارێ چیت دیوە قوربانێ بم بەخوا ئەمە چیە ئا ئا ئەم عەبۆیە نییە لەم ڕۆژانە ها بۆ دوکان وتی کاکە قەمیسەکەم گۆڕیوە ئەگەر پێتە گەڵایەکم بەرێ پارەم هەڵنەگرت وتم کوڕم بۆ گەڵایەک بۆ گەڵایەک ها ئەمە دە وەرەق. عەبۆ وایە یان نا عەبۆ؟ وایە وەڵا کچم ئەمانە عایلەیەکی زۆر موهیمن. جا تۆ چیت دیوە؟ خۆ ئێمە هەر ئەم چوار پێنج خوشک و برایە نین بەخوا ئێمە تایەفەکەمان 2000 کەسە بەڵام وتم 2000 کەس بهێنم بۆ ئێرە مەگە بیانبەین بۆ مەلعەبەکە شەکرە لە مەلعەبا خوراوە؟ نا وەڵا ناکرێ. جا دەس و دڵی قایەرم نەدیوە یەک دەس و دڵی پێوەیە. لە درگا ئەدرێ یکەمەوە سێکەم پیکابێکە پڕ لە فەردە برنج و لە ڕۆن و لە مریشک ئەمە کێ ناردی قار ناردی وەڵڵاهی قار وایە یان نا؟ وایە. ئاه. کاکە نەڕۆین بچین بۆ تەعزیانە؟ ناڕۆن جارێ زووە پەلەتان چیە؟ وەڵڵاهی ئیتر چی بکەین بەخوا تەعزیەیەکمان هەیە ئەوە ئامۆزای نەنکی ئەو کوڕەی دراوسێمان مردووە جا عەبۆ لەوێ ئاوەگێڕێ وایە عەبۆ یان نا؟ وایە. عەبۆ ئاوەگێڕە بۆ لە عەبۆ بچکۆلەتر نیە ئاو بگێڕێ؟ بەرێ وەڵڵا هەمانە شەق لەو بەردە هەڵەسێ چوار وردی لێی تیایە بەڵام چیە وا ئەو مناڵە چوزانێت هەست بە مەسولیات ناکا بە سینیە ئاوەوە ڕۆشت و قڵپی کردە ناو کۆشی زەرامێکەوە چی بکەین عەیبە وەنیە؟ دەی سەلامەت بن ئیشەڵا. جا گەر ڕوخسەتمان بەیتیە شوتیەکەشی زۆر شیرین نیە بەڵام وەڵا ئیتر شوتی ئێستا هەمووی وایە یاخوا بەخێر بێن سەرچاوەکەم. بسم اللە. یاخوا بەخێر بێن. زۆر زۆر خۆشحاڵ بووین. عەبۆ گیان بەڕێیان کە. ئەها هەتا گەورە پێش نەکەوێت چ قورەتە پچکۆلەی پێش کەوێت. بەخێر بێت سەر چاو. بەخێر بێن. خوا حافیزتان بێ. ماڵتان ئاوا بێ. کاکە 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 گۆتم ئەگە هەبی وەرەقەکەم بدەیێ نەوەک مامە بمانباتە بازاڕێ مەتعەمەکە شتەکە قوربان دەبم قسەکم پێ نییە. کورە حەد نەبێت چۆن وەرەقەی ئەکەین بە تۆ بێ عەقڵ. دوو ساعەتە لە ژوورێ دی خۆت بە تەتەکەی ئەمە واینە واینە. حەزەکەی ئێستا چم هەمووی هەڵوەشێنمەوە. نا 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 تەواو نامەوێ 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 نامەوێ. تەواو کاکە. نامەوێ بڕۆ خوا. خایە بڕۆین. وەڵاهی من سەرم لە شتێ سوڕماوە. چیە؟ هەستەکەم خێزانێکی زۆر تەباین و پەڕەیەکی تازە دڵتاوەتەوە لە ژیانتا. کورە بابە پەڕەی تازەی چی و تەڕەماسێ چی و تەڕەساسێ چی؟ لەبەر خاتری عەبۆ نەبوایە ئەسڵەن من هەر ناهاتم. دووری و دۆستی خۆشە لەم دەقەیشەوە مەرحەبایم مەکە وەڵڵا. ئێم هەموو درێ چی بۆ کردت؟ کورە وەختی وەی درێت کورە مەکارە کاکە مەکارە. هاتیتەوە کوڕم؟ بەرێ مامە ئەمر کە. هەستە کچم ئەو قاپانە بەرە ئەو دیو. عەبۆ زۆرم پێ خۆشە عایلەکەتان عایلەیەکی چاکە شانازیتان پێ ئەکەم هەر لەو ڕۆژەی کە تۆم بینیوە بە کەسێکی چاک لە تۆ گەشتووم. سپاست دەکەم مامە. هەر یەکەم جار تۆم بینی زانیم کەسێکی باشی پاڵەوانی، منیش پێویستم بە یەکێکی وەکو تۆیە بیکەم بە کوڕی خۆم. ئەوەش لە گەورەی خۆتە مامە. من لە خوا بەزیابێ بزنس دەکەم ئیش و کارم زۆر زۆرە جا حەزەکەم ئیشێکیان بەرەو ڕووی تۆ بکەمەوە. ئەو شەرەفە چ گەورەیە لۆ من مامە. ئەو ئیشەش کە کردت نیوەی بۆ تۆ نیوەی بۆ مامە. سوپاست دەکەم مامە. ئەزانی ئیشەکەش چیە؟ مەجموعەیە داوو دەرمانە بۆم ئەکەیتە ئەم دیوەوە. های چ قەیدەیە ئەوراقەکانم بدەی ئیعتیادی لۆ داخیل دەکەم. کوڕم ئەمانە ئەوراقی نیە بەس ئەیکەی بەم دیوە. یەعنی قاچاغە؟ ئا ئەوراقی نیە بەس تۆ بۆم ئەکەی بەم دیوە نیوەی بۆ تۆ نیوەی بۆ من. ئەو نەوعەیەوی سەریع لە عالەمێ لە قوڕێ ڕادەکا. ئا نەخۆ خەڵک نامرێ. کورە کاکە کوو نامرن کە هەستە پێوە. ئەوە چیە؟ وس بە کچە تو قسەی نەکەی. ها یەک قسەشت پێ بلێم ئامن خەزوری وەشتو بە یەک فلسی سوتای ناوێ ئاتۆ کابرایەکی ئەو ماڵ و ملکەت هەموو بە حەرامی غر کردیتەوە ئەمن ئامادە نیمە نیە لە بۆ پاروە نانەکی حەرام خیانەت لەگەل و نیشتیمانی خۆم بکەم تێگەشتی واز لە دەمانچەی بینە ها پیاوی ترسنۆک ناتانی بتەقێنی با قۆڵیشت نەچێنم بڕۆ لێی. باوکە! گەرمەسات. وەڵای بێری گیان مێشکم ئەوەنە مەشغوڵە خەریکە شەقە بە بە هیوام ئەگەر خوا بە نسیبی بکا ئەو ڕیزە دوکانە و ڤیللەکە بفرۆشم یەک پارچە عەرزەم دۆزیوەتەوە دۆنمێکە ڕێک ئەیکەم بە مۆڵێکی گەورە. زۆر بیری هاوڕێیەک مەکەم با تەلەفونێکی بۆ بکەم. تو ئەو خوایە گەر لای نەبەی بێری گیان ئێمە نەهاتوینەتەوە ماڵەو ماڵ بکەین و بۆ دەعوەتی ئەموو بچین هاتومەتەوە عەرز و شتە ساغ کەمەوە دوای ئەوە تەواو بووین ئەڕۆینەوە چونکە ئێمە بۆ یەک هەفتە هاتوینەتەوە. ئەخی ئەم هەتیوە فشەکەرە ئەم هەتیوە کەللەزلەی ئاوەزاوەم خەتی نیە جواب نایەتەوە ئەترسم بە سیمکارت بۆی بکەم و سی سانیەم پێ قەتع بێت حەیا و شەرەفم بچێ. ئێ کەونە کەللە زلە و ڕقت لێیەتیەوە تا تۆ خۆ سەغڵەت کردوە ئەڵێی دەعوەتی بۆ ئەکەم. وەڵاهی نە چارەیم ویستووە نە چارەشیم ئەوێت فشەکەرە بەو سەروت و سامانەی تێگەی پۆز لیا بەسەر ئێمە ئێمەش نەمان بێت با وابزانێ ئێمەش دەوڵەمەنین قەیچەکە. بەخوا بۆ مەعلوماتێ شێتم کردووە ئەگەمە ئاخر مۆدێلی سەیارە بایی دە پانزە دەفتەرە ئا ئەوا سناپێکەکەم و بۆیە نێرم بەس داخم لەوەیەت یەکسەر جواب مایەتەوە نوسی هاهاهاها ئەمە لەکوێ بوو. ئەی باشە نازانێ ئێمە وەزعمان خراپە. خۆ تۆ لای خوشکەکە هیچێ نەوتووە. داماو خۆم بۆ من وەحدەم پێیە تا قسە لەگەڵ خوشکا بکەم. ئەی دە تەواو با وابزانین دەوڵەمەنین قەیچێکە ئەو هەیبێ با ئێمەش هەمان بێت. پیاوەکە، ژیان بە درۆ ناچێتە سەر، عەیبە بۆ تۆ، عەیبە. وزبە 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 ڕەنین ڕۆی ڕەنین ڕۆی ڕەنین ڕۆی. بێری بڵێ چییە؟ ئاحەی ئاوەزامە. ئەخ کاکە دەوازمان لێ بێنە عەیب ناکەی شورەی ناکەی کەی وەختی تەلەفونە من ئیش و کاری دنیام هەیە. قەیچێکە هەڵیگرە عەیبە خۆشیەوێی ڕێزت لێگرێ. کورە خۆشی چیەوێم بەخوا درۆکا لەم وڵاتە هیچ ئاوەڵزاوایە ئاوەڵزاواکەی تری خۆش ناوێ ڕاست ناکەن. جواب نایەتەوە. ئاخ یەعنی ڕێبوارە کەللە زل وای لێ هاتووە جوابی من نەیاتەوە قەیچێکە. ئەی لەوانەیە لە کۆبونەوە بێت. ئەی کێ لەسەر ئاو نیە. کوڕە دە تۆ بۆی بکەرە وازی لێ بێن دە تۆ بۆی بکەرە وانیە. یەعنی من ئەوەنە نەفسیەتم زەعیفە دانیشم تەلەفون بکەم و بۆ ئاوەڵزاواکەم نایکەم. کورە دە عەیبە تەلەفونی بۆ بکەوە چەند تەلەفونە بۆ بکا ئەو پیاوە. ئەوە بیشی کەم لەبەر خاتری تۆی کەم ها ئەگینا ئەحا ئەوە نیە من تەلەفونی بۆ بکەم. جەڕس جەڕسە جوابی بەرەوە جوابی بەرەوە. جوابی نایەمەوە کەللە زلی ئاوەڵزاوامە. دە جوابی بەرەوە. جوابی بەمەوە من لەبەر خاتری تۆ ئەگینا ئەو کەللەزە لای من مسایە بە سفر. ئەلۆ. کاک ئەحمەد گیان باشی شکور. چۆنی کاکە ڕێبوار گیان؟ بەسەر وەسفی خۆتا تەلەفۆنە کرد. نازانم ئاوازاوە بۆ ئەمەنە خۆشەویستە. کاک ئەحمەد گیان ئەوە چی ئەڵێی باپەڕە کردووە. نەوەڵا کاکە ڕێبوار ئەوە دوێنێ تۆزێ سەرمام بوو ئیتر ئاوا تووشی ئەم نەرمە کۆکەیە بووم خەجاڵەتیشم دوێنێ نەهاتم بۆ مەتار وەلات محافز تەلەفونێکی بۆ کردم وتی یەک ڕاوێژی سەریعمان هەیە بە جەنابت دەبێ ناچێت بۆیە نەمتوانی بێم داوای لێبوردن دەکەم. چاو لێتی دەستی کردەوە بە درۆ ئەمە تیوە درۆ نەکا ژانەکا. ئەلەو ئەلەو. بەڵێ بەڵێ گوێم لێتە کاک ئەحمەد گیان بەڵێ. کاکە ڕێبوار گیان ئەم سەر و ئەوسەری ناوێ سبەینێ نیوەڕۆ دەوعەتی منن. کورە کاک ئەحمەد گیان پێویست بەو عەزێتە ناکا بە ساقە بم خۆتان هەموو شتێکن بە سەری تۆ مەجالی هیچ شتێکم نیە. دەی بە شەرەفم درۆ ئەکەی مەجالی چیم نیە. ئەزانی چۆن کاکە ڕێبوار نابێ قسەم بشکێنیت دەعوەتی منی یەعنی دەوعەتی منی. باشە کاکە گیان لەبەر خاتری ئێوەیەن ئەڵێم کاک ئەحمە هەر لە شوێنەکەی جاران ماون؟ بێ قەزابی شوێنی جارانی چیت؟ پێت ناخۆش نەبێ داوای لێبوردن نەکەم بڵێم تۆ لە گوێی گایە نوستویت خۆ ماشەڵا ئێستا لە خوا بەزیا بێستا لە هەر گەڕەکێک و خانوێکمان هەیە. ئەی لە قوڕێنێم باشە تۆ سەیری ئەو درۆیە کەم بەتیوەی کە ئەڵێ لە کولی گەڕەکی خانوێکمان هەیە. باشە من بێمە کوێ باشترە؟ چاوە ڕاستەکەم سەر لە خۆو تێک مەیە سبەینێ نیوەڕۆ هەر لەم دیو تونێلەکەی سیتەکە و چوارەکە داگەچێنم و چاوەڕێی جەنابتم. خوا لەگەڵ بەقوربان خوا لەگەڵ. بەخوا ئیزعاجە. ئەرێ باوانێ شێوێ سیتەک سیتەکەی لە چیە بە چی بە چی پێم بڵێ. ئەرێ تۆ هەقی بەسە هیچ ئەو نەبێت من خۆم حسابی خۆم کردو ئەزانم چیەکەم. باشە تۆ لە کوێ بۆ دەعوەتە گەورەیان بۆ ئەکەی ئەوان ئەوروپین بە پاروێک تێرە خۆن ڕۆڵە. بابە تۆ عەلاقەو نەبێ من خۆم ئەزانم بزانە ئەمڕۆ چیان بۆ ئەکەم. شەو و ڕۆژ لە خەیاڵ و لە بەر چاوی. گەردن بلوور دیارە لە دوور. گەردن بلوور دیارە لە دوور. هەمیسان سەرخۆشی تخوا عەیب ناکەی داناوەشێی تا کەی واز لەم ئەخلاقە نایەنی. یاخن نەن تەشریف بێنە. یاخن تەشریف چیە؟ ئەوەی دوێنێ شەوێ لە گەعدەچی بووم بە منیان گوت منیش تەحەمولم نەکرد پرسیم گوتم چیە مەعنای گوتیان یانی سەوراتەکەی بگرە و تەشریبی لێ دروست کە. زۆر چەنە بازی مەکە بڕ بڕ دانیشە بڕ دانیشە بڕ دانیشە یەک ماچ یەک بڕ دانیشە تی بۆری سەگی تۆ پێ ماچی چی بەمێ ناچۆ یعنی دانیشە دانیشە ئەڵێم دانیشە یعنی لە ماچی برایەتی بێبەشم دەکەی یاڕەبی خوایە ئەو زوڵمەی قبوڵ نەکەی لە ماچی برایەتی مەحرومم دەکەی. بۆکەڕۆ دەو بۆکەدەم. پارە پارەم لێ پارەی چی کورە ناماقۆلە گە پارە بێ بێ بخواردنەوە وانە داوەشێ لەو حاڵە باشترە توخوا ئەمە ئەمە چییە ئەمە هی بەشەرە ئەمە چیە ئەم زنجیرە ئەمە چییە هین ئافرەت یای هینە ڕەفیقی تۆ ساحەبی ژن و مناڵە پێشش مناڵی خستۆتەوانێ داوەشێ لەو حاڵە باشترە. ئەمن برای تومە حەمە مەولود یەعنی پیاوم ئامادەش نیمە ئەوەندە جێلیش نیمە بچم چیژی خەلکی بەخێو کەم پارە وا بەشی خۆم ناکا. سلام علیکم. ئەی علیک السلام و رحمە اللە بەخێر بێی. باشی کاکە حەمە گیان. بەخۆر هاتی. بەخۆر هاتی. کاک ئەحمەد گیان لێی مەگرە تخوا داوای لێبوردن دەکەم بەسە کاکە بەسە عەیبە میوانە. قەینا قەیناکە وازی لێ بێنە خەیاڵە ئیعتیادیە. چێ خەیاڵە ئەوکە ئەوەی لەسەر لەسەر. دانیشە هەتی دە دانیشە تۆ بۆ نە نەگبەتی دە دانیشە ئەمر لە خزمەتم. وەڵاهی تەکلیفێکم هەیە میوان و شتێکی زۆرم هاتووە و پێویستم بە کلیلی باخەکەو هەیە مەزرەعەکە ئەگەر عەزێت نەبێ. خوا میوانەکانێ بەخێر بێن سەر چاوم جا کاکە عەیبە تۆ تەکلیفاکەی تۆ باخ باخی خۆتە لە خزمەتم. ها باخ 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 باخی خۆتە کاکە بیدێ بابە بیخۆ. دە بەسە کاکە دە. باخی خۆت بکە هەر ڕاست بابە بدە عالەمێ لێ ناگەڕێمیش بە پێش باغەکەی تێپەڕیم. هەدوو تۆ ناتوانی بە جادەکا بڕۆی بەردەمی باخی چی؟ 24 سەعاتی خوا لەسەر لا ڕووی. کاک ئەحمەد گیان ئەوە کلی باخەکە و لە خزمەتتایە. لێی مەگرە ئیعتیادێک کە مەست بوو خەیاڵ بوو ئینسان هەر وایە. کێ پەستە کورە کێ پەستە بەوە لێرە پەستی. دە بەسە کاکە دە دەمت داخە دەمت داخە عەیبە میوانە میوان ئەوە برا گەورەمانە کاک ئەحمەد گیان من لە خزمەتتام. مەمنونی تۆم زۆر زۆر سوپاس وەڵاهی تەکلیفێکی ترم هەیە ئەگەر نەبێتە عەزیەت کاکە حەمە ئەڵێم میوانەکانم زۆرن ترسم لە سەیارەیەکا جێیان نەبێتەوە ئەگەر سویچی سەیارە جوانەکەتم بەیتەوەی تازە کڕیوتە من مەمنونی تۆ ئەبم. با تەکسی بگرن بابا لۆ سەیارەی ماڵی خۆخەیە با تەکسی بگرن دە بەسە کاکە دە بەسە دەمت داخە بۆ خاتری خوا کاکە لە خزمەتتام سەیارە سەیارەی خۆتە باخ باخی خۆتە هەرچی پێویست بوو لە خزمەتتام بەسەر چاوم ئەمە سکریچ سەیارەکە بە ساقە لە خزمەتتایە. زۆر زۆر سوپاس خواحافیز. بەسەر چاوم لە خزمەتتام خواحافیزت بێ. سوپاست دەکەم وەڵاهی نازانم تەکلیفێکی کەم هەیە پێو بڵێم لە ڕووشم نایە بە قورعان. وەرە دوکانەکەی بە وەرە وەرە دوکانەکەی بە دوکانەکەی بە ڕاستکە کاکە ڕاستکە. جا دەمت داخەی دە بەسە دە بەس دەست داخە. خوا ئاگای لێ ئەمەنەم مەسرەف کردووە ئەمڕۆ پارەم هەر پێ نەما وتم ئەگەر پێتە ئاوا شتێکم بەیتێ بە قەرز ئاوا 500 دۆلارێک مەمنونتم. بێرێ بابا بانقی حەمە مەولودی حەمە مەولود بانقی برا عالەمێ بابا برای خۆش لە برسان دەمری لە زادان کەتێ. یاخوا لە برسا مری بۆ خاتری قورئان تۆ دایمە خەریکی خەیاڵ و سەرخۆشیت پارەی چی بەمێ. کاک ئەحمەد گیان لەسەر چاوم کاکە لێی مەگرە داوای لێبوردن دەکەم. دە قەینا قەیناکەی ئیعتیادیە. ئەمە توێ خەیاڵم بێ نایە بۆ لای من. 500 بەسە؟ ئا ئا بەسە وەڵا زۆریشە. ئەگەر پێویستە بە زیاترە با بدەمێ. نا بە قوربانم لێشی زیایە. خزمەتە ئەمەش 500. من مەمنونی تۆم هەتا ماوم. کاک ئەحمەد گیان تۆ برای منی و برا گەورەی ئێمە ڕەفیقی کۆنین هەر شتێکت پێویست بوو من لە خزمەتتام. زۆر زۆر سوپاس. ئیشی ئەمرێکتان نەبوو؟ ئەمر ئەمر ئەمری چمان ئەوی بابا ئەتوو بابا خۆت لەسەر حیسابی مەدەژێ. ئیعتیادی ئیعتیادی لێی ناگرم من. دەی خوا سەرچاو یاخوا بەخێر بێ سەرچاو بەخێر بێ. باشە یەک سوال لێ بکەم یەک سوال ئەمن لە پێشترم یان ئەوە ئەتوو چاکەی لەگە بێگانەی دەکەی لەگە برات ناکەی یەعنی ئەوەی بە پیاو دادەنێی ئەمنی بە پیاو دانانێی؟ نەوەڵڵا تۆ قەت بە پیاو دانانێ من بدەمێ دایمە ئەی بە ئارەق و سەرخۆشی و بە سەرخۆشی دەستەرم. نەفرە کەبابەکەی مێزی شەش. سلام علیکم. سەرچاو گەلەک بەخێر بێی. سەرچاو. مەتعەمەکەتان زۆر زۆر خۆشە. لە خزمەتتاین سوپاس دەکەم هیوادارم بە دڵتان بێ. ئەڵێم ئێوە خواردنی دلیبەریتان هەیە؟ چی؟ دلیبەری؟ دلیبەری نییە قوربان delivery. تاقیم کرد بزانم ئەزانی نا نا قابیلە ئەوە ئیشی خۆمانە قوربان. وەڵایی میوانێکم لە ئەوروپاوە هاتووە. هەرچەنە زۆر چارەشیم ناوێ کەیفیشم پێی نایە بەڵام ئیتر حەزەکەم با بزانم من کێم بزانە چ دەعوەتێکی بۆ کەم. لە خزمەتام. هاتم لای جەنابتان خواردن شتەکان یەک بەرم. خواردنێ بۆ ئەنێرم میوانەکەشە خەجاڵەت ئەمەم ئەکەم. پێ خۆشە ئەمەم پێ خۆشە هینمان هەیە قەلمان هەیە تەبعەن. ئەی چۆن قەلی دەرەجە یەکمان هەیە. ئەوەی ڕیشەکەی لێرەوە هاتۆتە خۆ. حەزەکەی دوو قەلم بۆ بنووسە بەڵام ڕەجائەن با قەلەکان سوور بێت. قەلی سوور. بەڵێ. بەس قەلەکانمان لە حەو کیلۆ کەمتر دەرناچێت. پێم خۆشە با قورس بێت. زۆر باش. ئێ. کەڵەشێری کوردیمان هەیە؟ کەڵەشێری کوردی نازدارمان هەیە دەرەجە یەک. حەزەکەی تۆ پێنج کەڵەشێرم بۆ بنووسە. پێنج کەڵەشێر. بەس توخوا قاچەکانی فڕێ مەیە چونکە هیوایەتم قاچی کەڵەشێر و مریشک. هەر قاچ و قولەکەی؟ بەڵێ. زۆر باشە لە خزمەت سەر. تەبعەن ئێوە برنجەکەتان برنجی کوردیە. برنجی بازیانی دەرەجە یەکمان هەیە. نیو فەردەم بە لێنرایی بۆ بنێرە. زۆر نیە؟ وە کچە کاکە تۆ پارەی خۆت وەرەگری من میوانم هەیە. سەرچاو. نیو فەردە؟ بەڵێ. هینمان هەیە حەیوان. چی؟ حەیوان. گۆشتی حەیوان گۆشتی مەڕ. ئا ڕەحمەت لە باوکت وا بڵێ گۆشتی حەیوان بڵێ کاکە. یەک لاکم بۆ بنێرە لە ملەکەیەوە ئاوا قاشی کە هەتا کلکەکەی. یانی نیو حەیوانی کامل. بەڵێ بەڵێ. ئینجا با پێ بڵێم بەرخمان هەیە مەحشی لاکە گۆشتیشمان هەیە یەما نیو حەیوان یان ڕانە گۆشتیشمان هەیە بە جیا بە تەنور هەمانە بە غەڵوزیش هەمانە. کامیان خۆشترە؟ تەنورەکە خۆشترە. ئا ئەی چۆن ئەی دە چۆن. بنووسە یەک لا لەسەر خەڵوز. ئا بنووسە بە خەڵوز. هینمان هەیە مراوی؟ هین یاڕەبی تۆبە مراوی نا. قاز؟ قازی قەڵادزێ و چاوقوڕنەمان هەیە خرتە قاز ناوقەی ئا ئەمەنێ. وەڵاهی ئەڵێم دنیا گەرمە قاز ناخورێ واز لە قازەکە بێنە. واز. ئا هینمان هەیە ماسی ماسی؟ ماسی بەحرمان هەیە نەک هی حەوز و ئەو شتانە ماسی دەرەجە یەک. هی بەحرتان هەیە؟ حەیف حەیف شەڵا ماسی سەلەمونتان هەبوایە. هەمانە. هەمانە؟ سەلەمون؟ بە جدی؟ ئەی چۆن؟ دە بنووسە پێنج ماسی کارم. دەستەکانێ خۆش بێت ئێجا ئیتر ئەگەر عەزێت بکێشی ئەمە بزانە بە من چەنی کرد. سەرچاو. کاکە هەمووی 320 دۆلاری کرد 20 دۆلارەکەشی خاتری جەنابت سێ وەرەقە. خاتری من ئەگری 20 دۆلار کاکە بدایە بە شاگردەکان. بابە خەمە نەبێ شاگردەکانی خۆیان هەیە. فەرموو ئەمە سێ وەرەقە. دەستت خۆش بێ. ئینجا ئەگەر عەزێتیش بکێشی قوربانە بم بۆم بنێری بۆ ئەم عینوانە من مەمنونی جەنابتە بم. ئەمە کارتی مەساجە بە قوربان. ها مەساج؟ داوای لێبوردن ئەکەم خەجاڵەتم ئەوە جار جار ئاوا ئەمە عینوانەکەمە بۆم بنێرە بۆ ئەو عینوانە یەک نوکەم بۆ بکە فەورەن ئەگەمە بۆ ژمارە تەلەفۆن. بەڵێ. لە چاڵای پاڵ بەرزێکەیە لە. بەڵێ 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 ئا هەر لە پاڵ عەمودەکەیە. لە پاڵ عەمودەکە ئێ دەست زۆر. دەی من مەمنونی ئێوەم. چاو گەلەک بەخێر بێی لە خزمەتام سەرچاوم. باشی بەخێر بێن واڵە چۆنیت بەخێر بێنەوە سەر چاو فەرموو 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 لە چیای شکور باشی واللهی مەشخەڵت بهێڵێ باشی دەی سەلامەت بن یاخوا بەخێر بن فەرموو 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 وا بەخێر بێن ئێ خۆتان وەڵای پێم خۆش بوو بینیبی سەرچاوی من. ئێوە چێ کاک ئەحمەد دەرگاکەتان کراوەیە بۆ؟ ئەزانیت چۆن من حەرەسم هەیە لە پێنجی بەیانی وتم بیکەرەوە چونکە میوانم دێ. ئا یانی ئەمینە؟ نەوەڵا حەرەسەکەم ناوی ئیبراهیمە. فەرموو. پێم خۆش بوو زۆرم پێ خۆش بوو کاوە بینیمی دڵم هەر لەلاتانە. چاوەکەم ئەوە ڕوحی خۆتی تۆ تۆ زۆر زۆر بەڕێزی لای من. یاخوا بێ. قوربانی بم. فەرموون فەرموون فەرموون. ماشەڵا باخەکە زۆر زۆر دڵگیرە. جا ڕوحە تۆ باخەکەی مێرگەپانە نەبینیبووم بەخوا بیبینی عەقڵت جام ئەبێ بەخوا توک بەسەرتەوە نامێنێ. ئەی کەوایە بۆ نەوبردین بۆ ئەوێ خۆشترە. دینا ئەزانی چۆن لەوێ دە دوانزە موهەندیسم خستۆتە سەر ئەوێ ئەمەوێت لە ماڵەوە نەفەقێ لێبەم هەتا ناو باخەکە ئەوە بۆیە نەمبردن جارێ. وەڵاهی پێم خۆشە ئەحەی ئاوەزاوم ئاوا شکور وەزعێ باشە. تۆ جارێ چیت دیوە بەخوا من بە یەک ملیۆن دۆلار ئەڵێم واحید ملوێن. یەک باخم هەیە ئیمارات سێ چوار جار تەدەخولی کردووە وتوێتی ئەمەوێ بۆ سیاحە و میاحە وتم وەڵاهی بۆ سیاحە تا نەمێ بەڵام بۆ میاحە نییە تخوا یەک دەقە تەلەفونە بە ڕوخسەت بە ڕوخسەت ئەلێ ابو قحطان شلونك عيني تنكر راد وصل. ئەی دەخەلیها بیلمەخزەن؟ ئی نعم اجل اجل کم تنکر؟ عشرین تنکر؟ عشرین تنکر ئێ لێش عشرین تنکر یا عێنی یا ئەبو قەحتان؟ ئانی مو قایل لێک راحە الریح الا الراحە. ئەرێ تۆ ئەو میوانانەو بەجێ شۆ دەبرە بۆ لایان. وازیان لێ بێنە با بزانن کە موهیمین وازیان لێ بێنە. ابو قحطان واللە اني كلش زعلان من انت. ئەو هەموو مەزرعەیەی نازانم ئەو خەلکە ئەو پارەی لە چێ دەینی ئەوها مەزرعەی دەکڕن هەمیش پارەی فڕکم پێ نیە فڕک نازانم مەزرعەکەی حەمە مەولودی برام لە چێن درێ ئەوە هەوە کورە وەزدەکە لێرە ها ئەوەزدەکە لێرە ها وەرن تێم بگەینن تێ ئەوەزدەکە لێرە بۆ ها سوورە ئەوە زەبینم سوزانم احتمالە شێت و شت بێت بە من نەلێ شێت ها سوورە پۆز بە مەزرعەی حەمەی مەولودی برام لێت دەی؟ وەڵا برا جوانە ڕۆینۆ خۆڵێ مەزرەعەی خۆمە جا خۆ تڕحێو لە دووشتی ئاوە پەیا بووە. کورە سەت تڕحێو دەنا لۆ مەعلوماتت نەک بەس مەزرەعە ئەو سەیارەیەشی برامە دوونی هات لێی وەرگرت گۆتی مێوانم دێ. ئێ باشە تۆ دوێنێ زمانێک گۆی نەیەکرد قاچێ نەبوو بڕۆی شانسی من بۆ زینوو بوویتەوە؟ دەزانی چیە ئەوڕۆ بەس لە بەخاتری تو نەمخواردتەوە هەتا زمانم تەتەلەی نەکا ئەوەی ڕاستیە بیرێم و حەیا و ناموست بەم لە پێش مێوانەکانت داوە لێبورد دەکەم براژن. ئەمە باشە. خوای تر چی بکەم تازە. دەنا ئەیگوو لە ئیماراتەوە موهەندیس و ئەو شتانەیەن بۆ ئێرە بۆ سیاحەت و میاحەت هینیش لێ نەفەق نەفەق. وەرە کاکە وە لۆ خۆی با هەر بیگو ئەتۆ بەڕاستیتە بە شەڕەفت بە پێنج وەرەقەی نەفەق لێ دەدرێ؟ ناوەڵا بە دەش لێ نایرێ. دە بە سەری تو نیە دونێ هاتبوە کن حەمە مەولودی برام داوای پێنج وەرەقەی دەکرد عەلا ئەساس ئەنگۆی پێ دەعوەت کە برام پێنج وەرەقەی دایتێ. کورە بابە عەیبە بۆ تۆ کاک ڕێبوار بێ قەزابی. تۆ لە ئەوروپا هاتوویتە یەک دنیا سەقافەتە هەیە چۆن بڕوا بە شێتیەکەی ئەوە شێتە. کاکە ئەحە گیان ئەڵێ قسە یا لە شێت یا لە مناڵ، شیعرێکی خۆم هەیە با پێو بڵێم، ئەڵێ پیاوی خۆهەڵکێشی بە پۆز، ڕۆژێک دێ هەڵی گرێ بە قەپۆز. ئەمە چیە؟ نەڵێی وەڵا ئاوەڵ زاواکەم شیعری پێ نیە، بەخوا شیعرم پێیە لە پاکەتە، بەڵام بۆ تۆ نابوو ئا ئەم ناڕەسەنە. هەی سەرخۆشی خەیاڵ. بگرم ئەو بچڕێنم بە قەپاڵ. ڕانەکەی ڕانەکەی وەرە ڕانەکەی. گەرمەسات. فەرموو بۆ ژووری مدیر. زۆر سوپاس تەواو. ئەی چۆن؟ وەڵڵا بابە ئیش لە دایرەنگۆ زوو دەڕوا. ئاوای ئێمە هێشتا تۆ چیو دیوە با بچیتە لای مدیر ئەوسا ئەیبینی چ خزمەتێکت دەکا. زۆر سوپاس زۆر سوپاس. سلام. اللە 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 چەند دڵخۆشمە من ئینتیمای نیشتیمانی گەڕایتەوە. سلام علیکم. علیکم السلام یاخوا بەخێر بێی. داوای لێبوردن ئەکەم من بەم سرودە نیشتیمانیانە هۆش و گۆشم بەخۆ بۆ نامێ. مامۆستا ئەمن وەکی نمونەی وەش تو دەبینم زیاتر ئەو نیشتیمانەم خۆش دەوێ. فەرموو دانیشە با خزمەتەکەم. وەڵای سوپاس دەکەم مامۆستا ئەو کتابەم هەیە بەس ئیمزای جەنابت مایە. سەرچاو. بەس مەزبووت بێ منیش بۆ ئیمزا ئەکەم. ئەمە ئەمری وزاریەکەی تەواو نییە. نانا مامۆستا تەواوە یانی هیچ نەقسی تێدا نییە ئەمری وزاریەکە. ئەوە تەواو نییە بەقوربان ناتوانم وەرەقەی سپی بۆ ئیمزا بکەم کەی ئەمری وزاریەکەو هێنا بەسەر چاو من بۆشە ئیمزا بکەم. نەنا مامۆستا ئەخر دەزانی چیە ئەمن دوو مانگە بەو کیتابەی بە هیلاک چووم باش دەزانم چی تێدایە چی تێدا نیە گۆتیان ببە کن جەنابی مدیر یەک تەوقیع ئەو تەواو. لای من ناکرێەوە بەقوربانە بم. دەزانی چیە مامۆستا. چیە مامۆستا؟ ئەو ئیشەم لۆ تەواو کە حەقت نەبی. بۆ تۆ من بە چێ زانی؟ ئێستە تەلەفونەکەم پۆلیس بێ بوو با چاوت دەربێنێ. مامۆستا چاوەکەم پۆلیسی پێ ناوێ خەلک وە دەرێ دەرێ پارەی خۆت بدە ئیشت دەڕوا. من نیم ئەوە من نیم ئەوە خەڵکی کەیە من کابرایەکی نیشتیمان پەروەرم. کورە مامۆستا چاوەکەم ئەوە چت لێ هات. یا ستار یا ستار یا ستار. کاکە ستار مامۆستا چ لێ قەوما مامۆستا چ لێ قەوما مامۆستا چاوەکەم مامۆستا. ئەوە بۆچی وای لێ هاتووە؟ وەڵا هیچم لێ نەکردیە. بەچی لێت داوە؟ لێدانی چ وەڵا بەس ئەو فایلەم پێیە. ئەتۆرەم لاوە جەنابی مدیر مێرد چی پێ وتووە؟ بەو خودا هیچم پێ نەگوت بەس گۆتم ئەوەم لۆ بڕوێنە حەقت مەحفوزە لای من. ئەوە حەبی ژێر زمانی ئەوێ چی بکەین ئێستا؟ دەیبەینە خەسخانەی. نە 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 شتی وا نییە. ئێ تەلەفۆن دەکەم ئیسعاف بێ. نە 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 وس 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 وس. ئەدی چی لێ بکەین باشە؟ ئەوە فەرمانبەرێکمان هەیە حەبەکە لای ئەوە. ئێ دەچم حەبی لۆ دەینم. ها نە نە تۆ نایزانی بەس فەرمانبەرێکمان ئەزانێ لە کوێ هەیە. بە چەندی ئەو حەبە؟ 500 هەزار. 500 هەزار؟ ئەوە 500 هەزار بەخوای لۆ مەعمەلەی حازرم کردبوو. هەواتی و هەر لێرەی؟ ئەرێ وەڵا چاوەڕێی حەبەکەم دەکرد بێ و بی ئیمزایەکەم لۆ بکەی. لا تۆ لەبەر چاو لا تۆ لەبەر چاو. ئەم کاتەو باش. یاخوا بەخێر بێی سەر چاوم داوای لێبردن ئەکەم من ئەم بەیانیان کە یەمە ئێرە ئەم سرودە لێ نەیەم دڵم ئیسراحەت ناکا کوردایەتیەکەم دەمەزەر دەکەمەوە. ماشاءاللە کەشێکی کوردەواری جوانە. وەڵا قوربان ئەم کتابەم هەیە گەر بۆم ئیمزا بکەی تەواو بوو هەموو شتێک مەمنونم. ئەها بەڵام بەداخەوە مە ناکرێ. ناکرێ چیە؟ باشە بۆ ئێوە عەرقەلە ئەخەنە ئیشی خەڵکەوە ها؟ ئاگام لەو حەبەی ژێر زمانی 500 هەزارەکەی دوێنێش هەیە. بۆ تۆ جەنابی چی ئاوا محاسەبەی بنەکەی؟ محاسەبە دەکەم و ئەولاتریش ها؟ ئەزانی من کێم؟ ها ها؟ جوان دیار نیە ئەدی بزانم. سەیری کە. ئەها ئەها بەخێر بێ قوربان یاخوا بەخێر بێی دەستێ ماچەکەم فەرموو فەرموو. ئەمرن نەمێنێت. یاخوا بەخێر بێی. گەندەڵی تا کەی نەبڕایەوە؟ بەخێر بێی یاخوا قوربان گیان. ڕاپۆرت هاتووە لەسەر دایرەکەتان ئەم دایرەیە هەتاکو ئێرەی غەرقە لە گەندەڵی دارێم بە ڕوحتانە کاک مەحەمەو. بەڵێ قوربان فەرموو قوربان. هەرچی ئەوراق و موستەمسەکاتی سەرم مێزە هەیە هەر هەموویم بۆ کۆکەیتەوانێ ڕاپۆرت هاتووە لەسەر ئەم دایرەیە هەمووی گەندەڵیە بۆم ئەیەی بە تەلەفزیۆن و سەریشیم پاک پاک بۆ تاشی. باشە قوربان بەسەر چاو جا ئەمە سەری تورکی پێوەی تا بیتاشم. ئا تۆزێکی پێوە ماوە دارێم بە ڕۆحتا گەندەڵی لەم دایرەیە ئەوەنە زۆرە وەڵا ڕۆحت دەرەکەم. قوربان بە تاقەبم دەستێ ماچەکەم مناڵم وردە ئەم جارە عەفوم بکە. مناڵم وردە بۆ ئێمە مناڵمان ورد نیە بۆ ئێمە بەچکە پشیلە بەخێوەکەین ها دارێم بە ڕۆحتا یەک دەقە. ئەزانی چی قوربان. چیە پۆلیس ئەو؟ ئەزانی چی چی دەوێ من لە خزمەتام بەس ئەم جارە عەفوم بکە. ڕەشوەم ئەیەیتێ بەرتیل بە من ڕەشوە ڕەش. کورە قوربان بەس ئاقمم بوا لێ هات قوربان گیان بوا لێ ها بۆ خاتری خوا ئەمە بوای لێ هات. ماڵی بە قورگێ تۆ بۆ باسی ڕەشوە ئەکەی ئەوە پیاوێکی پیاوانەیە ڕەشوە ناخوا. بیبەین بۆ دکتۆر. نەخێر. دایبەین بۆ خەستەخانە. نەخێر. دەبا ئیسعاف بێ. نەخێر. ئەی چی؟ ئەمە حەبی ژێر زمانەکەیە ئەبێ حەبی ژێر زمانی بۆ پەیا کەین. ئەها حەبی ژێر زمانەکە یەعنی پێنسەکە. نەکەی نەکەی حەبی پێنسە هەزاری ناوێ حەبی ئەو بایی پێنج ملیۆنە. پێنج ملیۆن؟ بەڵێ. ئەی هاوار ئەو وڵاتە لۆ وەی لێ هات کورە چما ئەفەنگی جەماعەتی حەبی ژێر زمانی دەرچوو ئەی هاوار ئەو دایرەیە هەر بە حەبی ژێر زمان بەڕێوە دەچی.